سڵاوتان لێ بەڕێزان لە ڤیدیۆ ڕابردوودا ئاشنامان کردن بە چۆنێتی پێدانی ستایلی جیاواز بە نووسینەکانتان نووسینەکانتان پێکهاتووە لە chapter section و subsection و لەم ڤیدیۆدا هەوڵ دەدەین چۆنێتی پێدانی ژمارە بە chapter ەکان section و subsection ەکان ئاشناتان کەین بۆ مەبەستە ئەو فایلە کە پێشتر ستایلی تایبەت بە هەریەکە لە نووسراوەکانمان پێداوە دەهێنین هەروەک تێبینی دەکەن فەسڵەکانمان بە heading ی یەک و نووسراوە ئاسایەکانمان بە normal پێداوە. سەرەتا کلیک دەکەین لەسەر ئەم هێمایە، پاشان دەچینە سەر Define New Multi Level List، پاشان کلیک لەسەر More دەکەین. هەروەک تێبینی دەکەن چەندین level ی تایبەتمان هەیە لێرە و لێرەش نیشانمان دا کە بە چ شێوەیەک بۆمان ژمارەبەندی دەکات. بۆ نمونە دەست پێ دەکەین لە level ی یەکەمەوە. level ی یەک بەندە لەسەر ئەو ستایلێک کە لێرە هەڵدەبژێرین. بۆ نمونە ئێمە heading ی یەک هەڵدەبژێرین. جۆری ژمارەکەمان بۆ دیاری دەکات کە ئێمە پێویستە بەپێی ئەو فۆرماتی کە هەمانە دیاری بکەین. بۆ نمونە ئێمە ژمارەیەک و پاشان نوقتەیەک دیاری دەکەین. پاشان دەچینە سەر level ی دووەم. ستایل تایبەت بە level ی دووەم هەڵدەبژێرین کە بە شێوەیەکی گشتی heading ی دووەمە. پاشان ئەو نووسراوەی ئێرە ڕەش دەکەینەوە. لە level ی دووەمدا سەرەتا پێویستە ژمارەی chapter ەکە بنووسرێ، پاشان نوقتەیەک بکرێت و دواتر ژمارەی section ەکە بێت و دواتریش نوقتەیەک دەکرێت. پاشان دەچینە سەر level ی سێیەم، ئەو level ە بەندە لەسەر heading ی سێیەم. پاشان ئەو نووسراوە ئێرە ڕەش دەکەینەوە. بۆ level ی سێیەم سەرەتا ژمارەی chapter ەکە دێت، پاشان نوقتەیەک، دواتر ژمارەی section ەکە دێت، پاشان نوقتەیەک و پاشان ژمارەی subsection ەکە دێت کە ئێمە دەتوانین بەپێی ئەو ستایلی کە داوامان لێکراوە دیاری بکەین. بۆ نمونە ئێمە ژمارە هەڵدەبژێرین، پاشان نوقتەیەک دەکەین. ئەم ستایلانە کە ئێمە هەڵمان بژاردووە لە زانکۆیەکەوە بۆ زانکۆیەک کە گۆڕانکاریان بەسەردا دێت. لە بەشێک لە زانکۆیەکان داوا دەکەن کە سەرەتا بە ژمارە پاشان بە حەرفەکانی ئینگلیزی یاخود حروفی لاتین هەریەک لە فەسڵ، section و subsection ەکان دیاری بکرێن. دوای ئەوەی کە سێ level تان دیاری کرد و ئێوە دەتوانن بەردەوام بن لە level ەکانی دیکەش، پاشان لە کۆتاییدا okay هەروەک تێبینی دەکەن چونکە پێشتر ئێمە heading ی یەک و heading ی دوو و heading ی سێمان دیاری کردبوو لە نووسینەکەماندا و نووسینە ئاسایەکانمان بە شێوەی normal پێدابوو، گشت chapter ەکانمان ژمارە وەردەگرن. گشت section ەکان دوو ژمارە وەردەگرن. گشت subsection ێک سێ ژمارە وەردەگرێ و بە هەمان شێوە گەر چەند level مان هەبێت بە هەمان ئەندازە دەتوانین ژمارەیان پێ بدەین. بۆ گۆڕانکاری لە ژمارەی level ەکان هەرێک لە chapter و section و subsection بە شێوەیەکی ئۆتۆماتیک گۆڕانکاریان بەسەردا دێت و تەنها بە دەستکاریکردنی لە بەشی Define New Multi Level List گشت نووسینەکانمان گۆڕانکاریان بەسەردا دێت. بۆ نمونە ئێمە دەمانهەوێت level ی سێیەم گۆڕانکاری بەسەردا بێنین لە ژمارەوە بیگۆڕین بۆ پیتی بچووکی ئینگلیزی. پاشان okay دەکەین. هەروەک تێبینی دەکەن subsection ەکان لە ژمارەوە گۆڕان بۆ پیت، بەڵام هەروەک تێبینی دەکەین Reference، List of Symbol، List of Table، Table of Content ئەگەرچی لە level ی یەکەمدانە واتە heading ی یەکیان پێ بەخشراوە بەڵام هیچ کامێکیان ژمارەیان نییە. بۆ ئەو مەبەستە کلیک لەسەر نووسینەکە دەکەین، پاشان کلیک لەسەر ئەم هێمایە دەکەین. بەم شێوەیە لە heading ی یەک دەمێنێتەوە بەڵام هیچ ژمارەیەکی پێ نادرێت.